قلب براج محبتي وشويسي رزقيتي قندوسي دیارە ماوەوە فرەنکە بە ڕێزاج ئەنجومەنی بڕیار شادان یوەمین فستیڤاڵ گۆپی ئارۆ بەڵاوە خاڵۆ بۆ لای چنووری تو شاهدێ ئەی چش بیان ئەی گوڵ ئەبی نازەوە نمایشگەری کاڵای تازەوە گوڵواتش ئەردڵ کەرۆ مەیلیان لاشۆ یەکسانە زمسان و وەهان سەیاجەناکە خاڵۆ کردتیرە نازی هەوو خیلە هام ساو بەراسا کەسایەتی و مێمانە وەشە سیاکە گردیتان خێر بەیدی بەی ئاهەنگە و ڕوودەگا گوڵپی ومێڵ مکەن و چنە ساتی وەش چەنیمان بەردێسە ئاروچێگەنە کرێنی بیرمێوە پێسە و هەم ماڵی و هەم دەگای و هەم زوانی تا زیاتر ئاشنا بینێوە بەیوەتی بەتێخت و سانی چەنەژ بەبڕێ و خاڵۆ تەمەوێ زمسانی وەنەژ بەبڕێ و خاڵۆ تێمەوێ زمسانی نەمنی خاڵام و ئازیزین خاڵۆمێنی بەربەیۆ لەگەردی پاڵات خەیلێوەن تاستە و بیدار و تۆما ئارزووی گێڵای پای کەش و کۆما هەناسەی وەشبوون کەونە دەماخم پارە و گوڵی نەوباخی بازم دیوانەی خاڵی خاڵۆ گۆناو گەردێنیم جار بەڕووی ناز ئازیلابی کە ناوێ چون مانگ لە گۆشەی کاڵێ هەورێ سیا ئارۆ خەیاڵ و داڵغەمی واهەر ئارەزووی نیدان مڵەوە دەشکات سڵام سەد سڵام کەلی مڵەوە ڕاوزەری خێڵان سوارە و پیادەگەر ئیشانت ڕەنگین ئەشان وەزەرە ئینا چەند سەدەن خاکت ڕاوزەرە شەرەفمەندانە بەهیچ ئینسانێکی حەزوردانە ئێوە مردوورە دڵم هۆشا و دڵم گەشیوە بە وینایدا وەشحاڵە ناپی دەم و چەمە جوان و مبارەکە یاخوا هەمیشە جەوەشی نەبیدێ بەوەشی وینوتە بەخامەی کول و بەنۆردە و کۆنە وێ وەرگڵدران جەیاد و تۆنە بۆ ئەردۆنەبی مرگێرە و کامە شەرمن مرگێر و بۆ تۆنە خامە سەوقاتی شوانەی هاڵەکوکینە بینەی دەنگین بەرزشی جەسینە وینوێ کە ئێمە خاوەن و سەروەریەوە فرە گەورەی و ئایندەما و ئیساتێما فرە گەش و ئایندەیچما ئینشاءڵڵا فرە ڕوونا وەروانەیە ئێمە ئەگەر هەر ئاشنێ بیمی پیمێژوە کورتە وێما جە ئارۆنە خاسرین وەڵامما دەستگنەوە کاتە یۆجە ئامانجەکە یوەمین فستیڤاڵ و یادوو دەگا و گوڵپی هەر ئینە بۆ وەسین ئاشرێما کەرەوە بە ڕابردووی و یەکترینی بشناسمی چی مەجلیسانە و ئێمە بزانمێ خاوەن و ڕابردووە عەریق و قوڵەینمی و ئایندە و ئیساتێچما ئینشاءڵڵا گەش و ڕوون بوو ئیسەبنی یاگە کاتەری دقت مۆ دەگای کاتەری بەڕاستی فرا هاوکارینێ
دەگایان هێنە گرکی زانەکە نەمامیشیان هێنە ڕێکێنە وە زۆرە منۆ گونی مارە و گیرونە مامەکاوەڕانەی ئامرێنە وەرتاونە سۆچرۆشا ئاژەڵە ناز و وەرەشا هەر کاسم شانە گوتی مامەش بێ جوانکردن چێگەوە گرتمە خەم بما بە ساحیب وا ڕێب زانمی ئانە ماماش زانمی ورە دڵسوزانەکە تامی سروش دێوە جوان گەشتێوە هەورەمانیم بێ ئارەزوو قاسمە ژەرەژانم بێ خولیا و گەشتێوە هەورەمانیم بێ ئارەزوو قاسمە ژەرەژانم بێ ڕابکەوتە لایە چاویەمانە چاورەمانە هەنە و ڕەنگینێ ئەشان بەشانە ئەشان بەشانە ويخاع لك